سڵاوتان لێبێ بینەران و بیسەرانی خۆشەویستی پەیام لە هەر کوێیەگەن، سڵاوی خوای گەورەتان لێبێ و فەڕ و بەرەکەتی ڕۆژی جومعەتان بڕژێ بەسەردا و خوای گەورە بیکاتە جومعەی ئاسوودەیی و سڕینەوەی تەواوی گوناهەکانمان. بێگومان پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە یەکێک لە فەرموودەکانیدا دەفەرمێ باشترین ڕۆژێ کە خۆری تێدا هەڵهاتبێ ڕۆژی جومعەیە و بەهۆی ئەو هەموو تایبەتمەندی و هۆکارەی کە وای کردووە ببێتە یەکێک لە گەورەترین ڕۆژەکان لای خوای گەورە و بۆیە زۆربەی زۆری کارە باش و چاکەکانی مرۆڤی موسڵمان لە ڕۆژی جومعەدا پێگە و گەورەییەکی زۆرتریان هەیە، واتە هەر عیبادەت و شتێک کەوا بکەوێتە ڕۆژی جومعەوە ئەوا بەدەر لە کاتەکانی دیکە فەزڵ و گەورەییەکی دیکەی هەیە. سڵاواتدان لەسەر پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دەکەمە تەوەری ئەمڕۆی بەرنامەی بەفەڕ کە بێگومان لە هەموو کاتێکدا سەڵاواتدان لەسەر پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم شتێکی باشە، بەڵام لە ڕۆژی جومعەدا زۆر باشترە بەپێی ئەو فەرموودانەی کە سەروەر و نوری چاومان صلی اللە علیه وسلم بۆی بەیان کردوین. مەولەوی تاوگۆزی ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ لە یەکێک لە موناجات یا لە شعرە جوانەکانیا دەفەرمێ، هەورەکەی ڕەحمەت ڕووی سەمای کەرەم، سەلات و سەلام کەی کەم ئیستە کەم، بێرێ و بڕێژێ و بدا وە هەمدا وە سەر مەزرەعەی ڕووحی خاتەمدا، سەرواز کا سەرا وە هەر شەتاودا، وە سەر سەوزەی پاک ئال و ئەسحاودا، تا بدا پڕتەو وە سەر وجووددا، ئیمان لە ئەسرار ئەهلی شهوددا. قورئانی پیرۆز لە سورەتی ئەحزابدا ئایەتێکی تێدایە کە خوای گەورە بە بێگومانی بۆمان باس دەکا کە ئەوە خودای گەورە و مەلائیکەتەکانیەتی سەڵاواتی بەردەوام لەسەر پێغەمبەرە ئازیزەکەی لێ دەدەن. دەسا ئێوە ئەی ئیمانداران لووتبەرز و خۆ بە گەورەزان مەبن لە ئاست ماندوویی ئەو زاتە پیرۆزەدا و ئێوەش هەمیشە سەلات و سەلامی خۆتانی بۆ بنێرن و وە پەیڕەو و پابەند بن بە ئاینەکەیەوە. چ فەزڵ و گەورەییەکە کە خوای گەورە بە هیچ یەکێک نە لە مەلائیکە و نە لە پێغەمبەرەکانی خۆی نەداوە بەو شێوەیە کەوا خۆی و مەلائیکەتەکانی وە پاشتر داواش لە ئیمانداران بکا کە سەلات و سەلام بنێرن بۆ یەکێک لە بەندەکانی کە ئەویش فەخری کائینات حەزرەتی محمد المصطفی صلی اللە علیه وسلم. وەکو چۆن مەحوی شاعیر ئەفەرمێ چ مەدحێکت کەم لائیق بە تۆ یا خەیرە خەلق اللە منی بێ خێری نالایەق کە جبریلت سەناخوانە. بێگومان سەڵاوادان لەسەر پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم یەکێکە لەو ئەدەب و یەکێکە لەو وەفا و یەکێکە لەو منەتباریەی کە مرۆی موسڵمان پێویستە هەمیشە لە ئاست ماندوویی و گەورەیی و ڕەنج و هەوڵ و ماندووبوونی ئەو پێغەمبەرەدا لەسەر زاری بێ و هەمیشە بە گەورەیی و بە ڕێزەوە باسی خۆی و ئال و بەیتەکەی بکا. ڕۆژێک پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم هەنگاوی هەڵدەهێنایەوە بۆ سەر مینبەرەکەی، سێ جار ئامینی کرد لە یەکێک لە هەر یەکێک لە هەنگاوەکانیدا، دوایی کە هاوەڵان لێی دەپرسن ئەی پێغەمبەری خوا هۆکاری ئەو ئامین کردنانەت چی بوو؟ ئەویش فەرمووی صلی اللە علیه وسلم کە جبریل هات بۆ لام و سێ دوعای کرد منیش ئامینم کرد، یەکێک لە دوعاکان ئەوەیە کە دەڵێ، یاخوا لوتی ئەو کەسە بە قوڕا چێ کە ناوی منی لەلا دەبرێت و سەڵاواتم لێ نادا صلی اللە علیه وسلم. بۆ قسەکردن لەسەر گرنگی و پێگە و بایەخی سەڵاوات و زانینی جۆر و شێواز و کاتی گونجاو بۆ سەڵاواتدانەکانمان و چڕکردنەوە یا کۆکردنەوەی سڵاوات بە تایبەتتر لە ڕۆژی جومعەدا میوانداری زۆر بەڕێز مامۆستا دیار شێخ محەمەد بانگخوازی ئیسلامی کردو. مامۆستا گیان زۆر بەخێر بێی و بەرنامەکەت ڕازاندەوە. دەستی تۆ خۆش بێ خوا سەلامەتت کا برای بەڕێزی. زۆر زۆر بەخێر بێی مامۆستا. با سەرەتا بپرسم سەڵاوات چییە؟ یان بۆ منە ئێمە دەڵێن سەلات و سەلام، سەلات و سەلام چییە و سەڵاوات بە شێوەیەکی گشتی چییە و چۆن ئێمە لە ئاست ئەم کرۆکی سەڵاواتدا تێبگەین و حاڵی ببین؟ بەڵێ. بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین واصلی واسلم علی المبعوث رحمە للعالمین وهدایە للحائرین سیدنا وحبیبنا واستاذنا وعظیمنا وقائدنا وقدوتنا واسوتنا ونبینا ورسولنا وکهفنا وکنفنا وسندنا ومعلمنا ومنقذنا ومرشدنا ومربینا وتاج رؤوسنا وقرة اعیننا وطب قلوبنا وحادی ارواحنا مولانا محمد وعلى آله وأصحابه وأحبابه وأتباعه وحزبه وجنده ومن اقتدى بهديه واستنى بسنته واقتفى أثره إلى يوم الدين أما بعد. پێشەکی دەستخۆشی لێ ئەکەم خوای تەعالا بیخاتە میزانی حەسەناتی هەمووانەوە. آمین. سەلات و سەلام لە دیداری پێغەمبەر صلی الله علیه وسلم گەورەترین عیبادەتی ئەم ئاینە پیرۆزی ئیسلامەیە کە خوای پەروەردگار جل جلاله بدأ به نفسه ئەو بدأ به بنفسه جل جلاله یەکەم کەس خۆی دەستی کردووە بەو مەسئەلەیە کە فەرموویەتی ان اللە وملائکته یصلون علی النبی کەواتە پێغەم خوای پەروەردگار جل جلاله و نزیکترین مەخلوق بۆ ئەو کە مەلائیکەتە. لەم مەسئەلەیە دەستیان کردووە بە سەلات و سەلام لە دیاری پێغەمبەر صلی اللە علیە وسلم، گەورەترین عیبادەتە و عیبادەتەیە کە هەندێ ئەتەکێتی ناوێ، دەستنوێژی ناوێ، قیامێکی جیاوازی ناوێ، جلوبەرگێکی تایبەتی ناوێ، بە ڕاکشانەوە بیڵێ، لە سەفەرا بێ، شوێن و کاتی نییە، لە ناو سەیارەیە، لە بازاڕە، لە سەفەرە، لە حەڤەرا، لە شت کڕینە، لە بەردەم میوانە، کە تۆ لە میوانی بوویت، لە هەموو شوێن و کات و ساتێکا ئەتوانی سەلات لە دیاری پێغەمبەر بێ علیە سڵات وسلام و ئەو کەسە فائزە، ئەو کەسە ڕابحە، ئەو کەسە ناجحە، ئەو کەسە سەرکەوتووە کە هەمیشە ئەو سەلەواتەی لەسەر زارە، چونکە ئەو سەلەواتە لەسەر زاری بەڵگەی دوو شتە، یەکەم عیشقی بۆ پێغەمبەر صلی اللە علیە وسلم، دووهەمی بۆ گوێڕایەڵی بۆ خوای پەروەردگار جل جلالە، چونکە گەورەترین عیبادەتە سەلەوات دان لە دیاری پێغەمبەر. سەلەوات و سەلات و سەلام چییە؟ سەلات و سەلام دوو موسەلەحی جیاوازن. بەڵێ. کە جارێ تۆ کە دەست پێ ئەکەی ئەڵێی اللهم صل علی محمد، كان المفروض ئەبوا وا بوایە بمانوتایە اللهم اصلی علی محمد. تۆ سەلاتەکە ئاڕاستەی خوا ئەکەی، ئاوقای خوای ئەکەی، ئەڵێیت اللهم صل، بۆ؟ ئەڵێی خوایە تۆ سەلات بدە لە دیاری پێغەمبەر صلی اللە علیە و سلم، ئێ خۆ تۆ سەلاتەکە ئەدەیت، بەڵام مادەم خوا سەلاتی داوە، سەلاتی من یان تۆ بەرامبەر سەلەواتی خوا هیچ نییە، فەتۆ ئەڵێی خوایە بەس تۆ شایستەی چۆن بزانی و چۆن ئەو سەلەواتە ئاراستەی محمد بکەی صلی اللە علیە وسلم. سەلات یەعنی چی؟ سەلا لە زمانی عەرەبیا ئەسڵی سەلا دوعایە. دوو نەوع سەلاتمان هەیە، سەلاتی مەسئەلەمان هەیە و سەلاتی عیبادەتمان هەیە. سەلاتی مەسئەلە دوعاکەیە، وإذا سألك عبادی عني فإني قریب أجیب دعوة الداع إذا دعانی خذ من أموالهم صدقة تطهرهم وتزکیهم بها وصل علیهم صل علیهم یعنی ادع لهم ولا تصل علی احد مات منهم ابدا ولا تقم علی قبره. باسەکە باسی منافقینە وەکو لە تەوبەیا هاتووە. لێرە دوعایە لەگەڵ سەلاتی عیبادەتە، ئەوەی کە ئەو جۆرەی کە خوای پەروەردگار لە ئاسمان فەرزی کردووە، ئەو نەوعە نوێژە، ئەوە پێوترێ سەلا. سەلاتی خوا بۆ پێغەمبەر چییە؟ زانایان ئەڵێن سەلاتی خوا بۆ نمونە ڕەحمەتە. هەندێ لە زانایان ڕەدیان ئەیەنەوە، ئەی باشە ڕەحمەتە، ئەوە قەولی جمهورە ها، ئەی باشە ڕەحمەتە بۆ خوا ئەفەرمێ وبشر الصابرین الذین اذا اصابتهم مصیبە قالوا انا لله وانا الیه راجعون اولئک علیهم صلوات من ربهم ورحمە. ئەگەر سەلات ڕەحمەت بوایە هەر سەلاتی بەکارێنە. اولئک علیهم صلوات من ربهم ورحمە، کەواتە سەلات شتێکە غەیری ڕەحمە. سەلاتی خوا زانایان ئەفەرموون ئەهلی عیلم و ئەهلی نیەت و ئەهلی تەسەوف و ئەهلی تەزکیە و ئەهلی قەلب ئەڵێن ئەو سەلاتە بەس خوا ئەزانێ مەعنای چییە، ئەوە مەقامێکە پلە و پایەیەکە خوای پەروەردگار ئەزانێ چۆن ئەو سەلاتە چۆنە. ئینجا سەلاتی خوا دوو جۆرە، یان سەلاتی عامە یان خاصە. عام بۆ هەموو بەندەکانیتی والذی یصلی علیکم وملائکته، بۆ تایبەتیش ان اللە وملائکته یصلون علی النبی، کەواتە ئەوەی کە خوا سەلاتی داوە لەسەر پێغەمبەر صلی اللە علیه و سلم لا یعلم فحواها الا اللە عز وجل، مانا و مانای حەقیقی نازانێ ئیلا خوای پەروەردگار نەبێ جل جلالە. سەلاتی مەلائیکە زانایان ئەفەرموون دوعایە، کاتێک کە ئەڵێی اللهم ان اللە وملائکته یصلون، مەلائیکە لێرە یەعنی دوعا ئەکەن، تکا ئەکەن، ڕەجا ئەکەن، نزا ئەکەن بۆ زاتی پاکی پێغەمبەر صلی اللە علیه وسلم، یان بۆ عەبدەکان، ئەوە عامەکەیە کە بۆ نموونە پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمی ان اللە وملائکته یصلون علی الصف الاول لە مزگەوتە خوا و مەلائیکەتەکان سەلات ئەدەن لەو کەسانەی کە لە سەفی یەکەمان. اللهم صل علی ابن ابی الاوفی وەکو لە بوخاریا هاتووە، ئەوە پێغەمبەر صلی اللە علیه وسلم دوعای بۆ کردوون. فسەلاتی مەلائیکە دوعاکردنە بۆ کەسەکە. سەلام جارێ خلافەی لە بەینی زانایان سەلات گەورەیە یان سەلام گەورەیە؟ وتیان سەلات مەخسوسە بە خواوە، سەلام مەخسوسە بە عەبدوڵڵاوە، بە بەندەکانەوە. چونکە پێغەمبەرمان ئەفەرمێ عەلەیهی سڵات وسەلام ئەفەرمێ من سلم علی، هەچ کەسێ سەلامم لێ بدات و سەلامم لێ بکات خوای تەعالا ڕۆحم ڕۆح ئەکاتەوە بە بەرما حتی ارد علیه السلام، بۆی سەلامەکە ڕەت کەمەوە، بۆی جوابەکەی بدەمەوە. فە ئەو کەسەی کە سەلام ئەکات هنیئا لک، پێغەمبەر صلی اللە علیه و سلم مباشرة یەعنی بە شێوازێکی مباشر جواب تەیاتەوە صلی اللە علیه و سلم. کە سەحابەکە. ڕوایەتەکەی ئەبی مەسعودە، صەحابەکە کە چووە خزمەتی پێغەمبەر علیە الصلوة والسلام وەکو لە بوخاری و موسلیما هاتووە فەرمووی یا رسول اللە عرفنا کیف نسلم علیک زانیمان چۆن بڵێین السلام علیک یا رسول اللە فکیف نصلی علیک قال قولوا اللهم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراهیم وعلی آل ابراهیم وبارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراهیم فی العالمین انک حمید مجید. حیکمەت لە سەڵاواتدان چیە؟ بۆچی خوای گەورە بەو گرنگیەوە دەفەرمێ من و مەلائیکەتەکان پێشڕەوتانین، ئاراستەکەرتانین، فێرکارتانین لەوەی کە بە جوانترین شێوە، بە باشترین وێڵ و ئەدەبەوە سەڵاوات لە پێغەمبەرەکەتان بدەن. حیکمەت لەمە چییە؟ بۆچی خوای گەورە ئەمە خۆی و مەلائیکەتەکان و ئێمەش ڕادەهێنێ کەوا سەڵاوات لە دیداری ئەو ئازیز و نوری چاومان بدەین؟ سەلەوات دان لە زاتی پاکی پێغەمبەر صلی اللە علیە وسلم دوو مەعنای حەقیقیمان پێ ئەڵێ، دوو حیکمەتی حەقیقی. یەکەمیان ئیدامەدانە، تەقویەکردنە، بە بەرز ڕاگرتنی شەریعەتەکەیەتی. دووهەمیان صەلەواتی خوا بۆ زاتی پێغەمبەر حیکمەتەکەی زاتی پێغەمبەر خۆیەتی علیە الصلوة والسلام. واللە یعصمک من الناس فخۆی مەعصومە و ڕیسالەکەیشی مەعصومە. خۆی گرنگە لای خوا و ریسالەکەیشی گرنگە لای خوا. حیکمەتی صەلەوات دان موباشەرەتەن لە خواوە بۆ پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەوەمان پێ ئەڵێ و ئەوەمان بۆ و جەخت لەوە ئەکاتەوە کە محمد تابعی اللە جل جلاله. قل إن كنتم تحبون الله فاتبعوني تەواو فاتبعوني ئیطاعەی پێغەمبەر، گوێڕایەڵی پێغەمبەر گوێڕایەڵی بۆ خوا. ئیتیباعی ئیتیباعی پێغەمبەر صلی اللە علیه و سلم ئیتیباعە بۆ شەرعی خوا، شەرعی خوایش کەواتە هی خوایەتی، خۆی خۆی تەشریعەکەی داناوە. کەواتە حیکمەت لە سەلەواتدان دوو شتە، یەکەم تەقویەکردن و بە بەرز ڕاگرتن و بە قیمەتدانی تەشریعەکەی پێغەمبەر صلی اللە علیه و سلم، دووهەمیان زاتی خۆیەتی صلی اللە علیه و سلم. یەعنی هەندێک خەڵک گوێمان لێیە جاری وایە بۆ نمونە ئەڵێ ئەونە شەریعەتەکەی خوا مهمە یەڵا محمد مهمە تۆ ئیختیاری خوا بۆ پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەوە لە خودی خۆیا لە خودی خۆیا بێ بۆستی لەسەری بۆ لە بین الخلائق محمدی ئیختیار کرد صلی الله علیه وسلم بۆ بۆ ئەو کەسەی ئیختیار کرد بۆ ئەم ریسالەیە بۆ بۆ ئەو کەسەی ئیختیار کرد بۆ ئەوەی کە خەتمی پێغەمبەرانی پێ بکات خەتمی ڕەسائیلی پێ بکات و هەموو پێغەمبەران هەموو پێغەمبەرانی خستە خزمەتی و هەموو پێغەمبەران لەبەردەمیا بوون و ئیمامەتی بە هەموو پێغەمبەران کردووە بۆ ئەمە هی ئەوەیە کە ئینسان بۆستێ لەسەری و بیری لێ بکاتەوە فصلواتدان لە دیاری پێغەمبەر صلی الله علیه و سلم لەلایەن خوای پەروەردگارەوە طبعا لایەن مەلائیکە ئەوە ئەڵێن خوا ئەمری کردووە مەلائیکە ئەمەیان زۆر مهم نییە گرنگ نییە بەڵام خوای پەروەردگار جل جلاله ئیعلانی کردووە لە قورئانا، ان اللە وملائکته، کەواتە ان اللە ئیعلان یەکەم کە خوا یەکەم کەسە بۆ دوو شت، لەبەر محمد صلی اللە علیە وسلم و لەبەر شەریعەتی محمد صلی اللە علیە وسلم، فئەمە حیکمەتەکەیەتی. بەر لە پێغەمبەر صلی اللە علیە وسلم بەپێی فەرموودەکە بوونە 123999 پێغەمبەری تر هەبوون شەریعەتیان هەبوو وەکو پێغەمبەری خۆمان ماندوو بوون، حیکمەت چیە کە خوای گەورە لە نێو تەواوی بەندەکان وە لە نێو تەواوی مەلائیکەتەکان وە لە نێو تەواوی ئەو هەموو پێغەمبەرە بەڕێزەی کە هەندێکیشیان اولو العزم بوون وەکو پێغەمبەری خۆمان وە هەندێکیشیان لە باو باپیری پێغەمبەری خۆمان بوون بۆچی محمدی تاقانە کردووە و هەڵی بژاردووە بە شیاو و شایستەی ئەوە داناوە کە خۆی و مەلائیکەت و بەندەکانیشی حتا لە پێغەمبەرانی بەر لە خۆشی سەڵات و سەلامی بۆ بنێرن. تەبعەن ئەم باسە لە چەنەها کتێبا باس کراوە. بەڵێ. هەتا ئیسە کەس نەگەیشتۆتە حەقیقەتێک کە بزانێ بۆ ئەم محەمەدە ئیختیار بووە، بۆ ئیسماعیل نەبووە، بۆ نوح نەبووە، بۆ کەسانێکی کە نەبوون یەعنی. بۆیە ئیبن مەسعود، عەبدوڵڵای کوڕی مەسعود دەفەرموێ خوای تەعالا تەفتیشی ناو خەڵکی کرد، جوان تەفتیشی دڵەکانی کرد، هیچ دڵێکی نەبینی لحمل هذه الرسالە ئیلا پێغەمبەر نەبێ صلی اللە علیە وسلم بۆ هەڵگرتنی ئەم کەواتە مواسەفاتێکی خاصی هەبووە فکیف ئەگەر خوا بە موسا بڵێ واصطنعتک لنفسی دروستم کردووی بۆ زاتی خۆم ئەبێ محمد چۆن بووبێ صلی اللە علیە وسلم فئەم مواسەفاتانەی کە لە رسول اللە بووە ئەم صفاتانەی کە ئەو حاملی بووە علیە الصلاة والسلام هیچ کەسێک نەیتوانیوە هەڵیگرێ و هیچ کەسێ هەڵی نەگرتووە و هیچ کەسێ فێری نەبووە و هیچ کەسێ لەسەری ڕانەهاتووە ئیلا پێغەمبەر نەبێ صلی اللە علیە وسلم. بۆیە زانایان ئەڵێن ئەوە هەرچیە بڵێین غیض من فیضە، هەرچیە بڵێین مشتێکە لە خەرمان، ئێمە ناگەینە حەقیقەت و ماهیەتی ئەو مەسئەلەیە. بۆ پێغەمبەر ئیختیار کراوە صلی اللە علیە وسلم، پێغەمبەر ئیختیار کراوە اولا لشیء لا یعرفه الا اللە، لەبەر شتێکە. بەس تەنانەت خوای پەروەردگار ئەزانێ جل جلالە. دووهەم ئەوەی لەبەرچاوی ئێمایە ئەو شەخسیەتەی پێغەمبەرە علیە سڵات وسلام، ئەو هەیئەتەی پێغەمبەرە علیە سڵات وسلام، ئەو ریسالەی پێغەمبەرەیە، ئەو سیرە و کونیەی پێغەمبەرەیە کە ئەیخوێنینەوە. بۆیە عائیشە موعجەبی بووە، عائیشە خێزانی پێغەمبەر علیە سڵات وسلام خوا ئەمری پێکردووە واذکرن ما یتلی فی بیوتکن من آیات اللە والحکمە، هەرچیە لە ماڵی ئێوە ڕوویدا تەبلیغی کەی، عائیشە، صەفیە، خەدیجە، هەر هەمووتان. ف ئەم عائیشەیە موعجەبە، وتیان کیف کان خلق رسول اللە؟ قال قالت کان خلقه القرآن، وەکو لە موسلیمە هاتووە، یەعنی قورئانێک کە خوا دایگرتبێ، کەتەلۆکێک بۆ بەنی ئادەم، ئەوەی کە تەمسیلی ئەم کەتەلۆکە ئەکا لە ناو بەنی ئادەما محمد رسول اللە صلی اللە علیە وسلم، بۆیە ئەفەرموێ انا سید ولد آدم ولا فخر، من گەورەی نەوەی ئادەمم بەبێ ئەوەی فەخر کەم، بەبێ ئەوەی کبر بمگرێ، بەبێ ئەوەی هیچ شتێک یەعنی حاشاه و لوتبەرزییەک کبرێک هەر شتێک هەبێ. انا سید ولد آدم. لەگەڵ ئەوەیشا پێغەمبەر صلی اللە علیە وسلم خوای تعالی کاتێک کە ئەم قورئانەی ئەداتێ ئەز کاتێک کە تەزکیەی ئەکات و کاتێک کە مەدحی ئەکات ئەزانێ چۆن مەدحی ئەکات. باشە تۆ تەسەور کە پیاوێکی گەورەی سەر ئەم ئەرزە ولله المثل الاعلی مەدحێک دەکا، پیاوێکی ساڵحێکی گەورە یان مەسئولێکی گەورە، چونکە ئێمە دوو شت لەناو خەڵکا گەورەن، یان مەسئولی گەورە یان ساڵح. ئەم دوانە ساڵح لەناو ساڵحەکانە، مەسئولیش لەناو کۆمەڵگایە. ئەم دوو کەسە ئەگەر مەدحێکی تۆ بکەن، تۆ هەر جەنابی لە ڕووی دێت بێیتە سەر کەناڵی ئەم کەناڵە موبارەکەی پەیام بڵێیت فڵان کەس وا مەدحی کردووم؟ نەخێر. فڵان ساڵح، فڵان وەلی، فڵان عالم ئاوا مەدحی کردم، وتیان مامۆستا ڕیاض تۆ ئیتر مەدحەکە باس کەی لە ڕووت دێ؟ ئێ باشە پێغەمبەر صلی اللە علیە وسلم جبریل دێتە خوارەوە ئەفەرموێ وانک لعلی خلق عظیم بەبێ ئەوەی هیچ بێ تەبلیغەکە خوا ئەزانێ بۆیە ئەم قسەی پێڵێ ئاخر زۆر گەورەیە کەئەنەما خلق نییە خلق ئەخلاق کەئەنەما دابە یعنی دابەیەکە پێغەمبەر سواری بووە ئەوە معناکەیەتی وانک لعلی خلق عظیم یعنی خلق دابەیە و پێغەمبەر صلی اللە علیە وسلم لەسەریەتی. ئەمە زۆر گەورەیە تۆ بە خەڵکی بڵێی ها ئەگەر خوا زاتی ئەم محمدە نەزانێ چۆن ئەم بۆیە موسا دەرسەکەی دایە وتی انا اعلم اهل الارض من لە هەمووی زیرەکترم وتی بڕۆ مجمع البحرین ئەوە لە خضر هەیە. مامۆستا جیاوازی چیە کە ئێمە بۆ هەر یەک لە پێغەمبەران لە ئادەمەوە تا بەر لە پێغەمبەری خۆمان کە ناویان دەهێنین دەڵێین علیه الصلوة والسلام بەس بۆ پێغەمبەری خۆمان صلی اللە علیه وسلم بەکارێنین ئەم دوو دەستەواژەیە ئایا هەر بۆ منە موسڵمانان خۆیان دایانهێناوە یان ئەمەش قورئان و فەرموودە یەکلایی کردۆتەوە؟ بە نیسبەتی پێغەمبەران لەگەڵ پێغەمبەری خۆمان علیە سڵات وسلام ئەوە زانایان دایان ناوە. پێغەمبەری خۆمان علیە سڵات وسلام فەرموویت صلی اللە علیە وسلم باقی الانبیاء تقول علیهم السلام. بۆ زانایان وتیان بۆ ئەوەی جیاوازیەک بکەین لە بەینی کۆی پێغەمبەران لەگەڵ زاتی ڕەسوڵ اللە علیە سڵات وسلام. بەس ئەوە لێرەوە ئەڵێم ئەوە هەڵەیە لەبەرئەوەی ئێمە کاتێک کە باسی نوح ئەکەین ئیسماعیل ئیسحاق ئیبراهیم یوسف یونس هەمووی بڵێن علیە سڵات وسلام چونکە خۆی ئەمری کردووە پێغەمبەرمان صلی اللە علیە وسلم ئەفەرموێت صلوا علی انبیاء الله ورسله فإن الله بعثهم كما بعثني. سەلات بدەن لە دیداری هەموو پێغەمبەران ئەنبیا و ڕسول چونکە ئێمە 24,000 پێغەمبەرمان هەیە حەدیسەکەی نەسائی وە ئینکان ضعفێکی تیایە لە بابی ئەمانەتی عیلمیەوە پێغەمبەرمان لە ڕیوایەتێکا ئەفەرمێ 313 ی ڕەسوولن لە ڕیوایەتێکا ئەفەرمێ 317 ی لە ڕیوایەتێکا ئەڵێ 319 ی ئەمە باقی ئەنبیاءن ڕەسوول گەورەترە هەموو ڕەسوولێک نەبیە بەڵام هەموو نەبیەک ڕەسوول نییە فەفەرموویەتی صلوا على أنبياء الله ورسله فإن الله بعثهم كما بعثني. ئەمە فەرموودەی پێغەمبەر علیه الصلاة والسلام. ڕیوایەت ڕیوایەتی ابن حجر لە مطالب عالیە، ابن کثیر لە تەفسیر ئایەنێتەوە، سەخاوی لە القول البدیع ئایەنێتەوە، یعنی حەدیثێکی صحیحە و ابن القیمیش لە کتێبەکەی ئایەنێتەوە جلاء الافهام في الصلاة والسلام على خير الأنام. ئەوە لەو کتێبێکی داناوە ابن القیم لەسەر رسول الله علیه الصلاة والسلام ناوی ناوە جلاء جلاء الأفهام في الصلاة والسلام على خير الأنام. فلەم کتێبە ئەو حەدیثەی واردە فەئەسڵ وایە ئێمە کە باسی ئیبراهیممان کرد علیه الصلاة والسلام بڵێن علیه الصلاة والسلام نەک علیه السلام. ئەوە قسەی زانایانە وتویانە با جیاوازیەک هەبێ لە بەینی پێغەمبەری ئاخری زەمانە ڕسول الله علیه الصلاة والسلام ئاخر پێغەمبەر لەگەڵ پێغەمبەرەکانی کەیە ئەگینا ئەسڵ وایە هەموو پێغەمبەران بڵێن علیهم الصلاة والسلام حتى صلاة والسلام بۆ بەندەکانی کێشە بێت زۆر ئاساییە اللهم صل على محمد وعلى آل محمد من هم آل محمد هەندێک تەفسیر یەکەن بە ئالی محمد کە خێزانەکانیەتی صلی الله عليه وسلم هەندێک ئەڵێن ئالی محمد. ماڵی پێغەمبەرە هین پێغەمبەر خۆیەتی حەسەن و حسێنە فاتیمە و عەلیە. سێیەم قەول ئالی محەممەد کێن؟ ئەڵێن ماڵی ئیمامی عەلیە ژنەکانی پێغەمبەر عەلەیهی سڵات وسەلام ماڵی ئیمامی حەمزەیە ئەمانە ئالی محەممەد نزیکەکانی پێغەمبەر صلی الله قەولی چوارەم وهو الأصح ئالی رسول الله ئومەتەکەیەتی اللهم صل على محمد وعلى أمة محمد ئەمە قەولی أصح يعني أظهر بۆ لەبەرەوەی ئێمە دوو مصطلح هەیە لە بینی ئال و ئەهلا با جیاوازی کەین ئەهل تایبەتە ئال فراوان و عامە کەواتە ئەهلی پێغەمبەر ڕاستە فەرموویت خێزانەکانیەتی ئوسرەی ئیمامی عەلیە ئوسرەی ئیمامی عەباسە ئەمانە پێیان وترێ ئەهل بەس ئال گەورەترە ئومەتی ڕەسوڵ اللە. مامۆستا دیار زۆر کەس دەڵێ من دەزانم پاداشت و فەزڵی زیکر خوێندن یان بوومنە بە ڕۆژوو بوون یا قورئان خوێندن بەڵام لەوە چێ بپرسێ ئەی فەزڵ و پاداشتی سەڵاواتدان لەسەر پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم چییە؟ من ئەگەر سەڵاوات بدەم لە دنیا و لە قیامەتدا چ پاداشتێکم هەیە؟ خوای گەورە چ ڕێزێکم لێ دەنێ و لە قیامەتا چۆن بەرهەمی بەرهەم و بەروبوومی سەڵاواتدانەکەم ئەبینمەوە ئەیچنمەوە؟ سەڵاواتدان لە دیاری پێغەمبەر علیە الصلوة ئەجری دنیەوی هەیە و لەگەڵ ئەجری ئوخرەوی. بەڵێ. یەعنی ئەجر فی الدنیا و ئەجر فی الآخرە. کامانەن ئەو دوو ئەجرە؟ ئوبەی کوڕی کەعب وەکو لە ترمذیا هاتووە فەرمووی یا رسول اللە چەند لە دوعاکانم دانێم بۆ تۆ فەرمووی ما شئت یەعنی چەند لە دوعاکانم تایبەتی کەم بە جەنابتەوە بالصلاة علیک صلوات دان بێ لە دیداری تۆ فەرمووی چەنە بە کەیفی خۆت ما شئت قال فالربع یەک لەسەر چوار قال فإن زدت فهو خير لك قال فالنصف یەک لەسەر دوو نیوە قال فإن زدت فهو خير لك قال فالثلثين قال فإن زدت فهو خير لك عفو ثلثين پێش نصە نصفە قال کەواتە أجعل صلاتي كلها صلاة عليك یان كلها صلاة عليك هەموو کاتە فەراغەکەم هەموو دوعاکانم بۆ سەلەواتدان لە دیداری تۆ دانێم پێغەمبەرمان چی فەرموو علیه الصلاة والسلام فەرمووی إذن تكفى همك ويغفر لك ذنبك سەلەواتدان لە دیداری پێغەمبەر لە دونیایا هەم نایەڵێ غەم نایەڵێ بێتاقەتی و قەلەقی و ئەم مەسائیلە نەخۆشی نەفسی و دەرونیەکان نایەڵێ مورتاحەبی کە نانێ خوارد بە ئیسراحەتەی خۆی ئەگەر نان و چایەکیش بخۆی لەگەڵ سەلەواتا تێکەڵی کە ئەبێ بە ئەبێ بە سەرو پێ ئەگەر پارەو پێ نەبوو سەلەوات بڵێ بەر پارەو بیرەچێتەوە ئیشەکانی ژماشێ لە دونیایا ئەگەر نەخۆشیت هەبوو صلوات بڵێ نەخۆشیت لێ ئەڕوا کاتێ ئەزانی زەی الحصان دەردی میسری ئەڵێ وەکو ئەسپ لێیەتەوە دیسان ئەگەر ناخۆشیت هەبوو موسیبەت هەبوو صلوات بدە لە دیاری پێغەمبەر بەڵام بە نەفسێکی صدقەوە بە صادقانەوە لەگەڵ صلواتەکەیا ئیستیحضاری دڵی لەگەڵا بێ لەقلەقەی زمان نەبێ ئەگەر لەقلەقەی زمانیش بێت هەر خوا لەبەر ئیسمی محمد قبوڵی ئەکا قبوڵە لای خوای پەروەردگار جل جلاله فصلوات دان لە دیداری پێغەمبەر لە دنیا هەموو غەم نایەڵێ هەموو غەم طبعا هەموو غەمە چێتە هەموو مشکلە هیوا ئیسە دنیای پارەیە هەموو غەمی هەیە هیوا هەیە سیحەتی زۆر یعنی تۆپ بەڵام هەموو غەمی هەیە ئیسا هەموو غەم بۆ چییە یان بێپارەیە یان نەخۆشیە یان مصیبەتە یان بێتفاقیە ئەم مەسائلانێ هیوا هەیە فولە لە مادیاتە بەڵام دڵی دڵی ناڕەحەتە بەڵام هەست بە فەراغ کا بۆ؟ لەبەرئەوەی فەراغێکی ڕۆحی لێ پڕ نەکردۆتەوە ئەو فەراغە ڕۆحی ئەبێ بە عیبادەت گەورەترین عیبادەتیش سەڵەواتدان لە دیاری پێغەمبەر عەلەیهی سڵات وەسەلام چونکە ئێمە عەقڵ ئەبێ پڕکەینەوە بە عیلم مەعیدە پڕکەینەوە بە چی؟ بە خۆراک ڕۆح پڕکەینەوە بە ذیکری خوای پەروەردگار و عیبادەت تطمئن القلوب شەهوەتیش پڕکەینەوە بە زەواج بە نیکاح ئەم چوار شتە ئەبێ لە ژیانە تۆ پڕیان کەیتەوە ئەم سیانە پڕکەیتەوە ئەمەت هەبێ لەزەت لەو سیانە نابینی نە لەزەت لە مەعیدە ئەبینی ئەوە نیە ئەڵێ پشتمان چووە خوارەوە ئەوە نییە کە کە پارەی هەیە نازانێت چی لێ بکا و چۆن سەرفی کا هەیە پارەدارە مەشروعێکی نییە هەیە پارەی دنیای هەیە نازانێ هەتیوی دنیا هەیە بێ باوکی دنیا هەیە لەسەر ئەرزا ناتوانێت جورئەتی ئەوەی نییە بچێ مانگانەیەکی بۆ بڕێتەوە ناتوانێت سڵەیەکی ڕەحمی پێ جێبەجێکا ئەڵێ بێ تاقەت بەچم لەو خاریجە سەرفێکەم هەیە ئەچێ بۆ خاری چوار دەفتەر سەرفەکات بەڵام تۆ 10,000 بیە بە فەقیرێک بگەڕێوە بۆ ماڵەوە بزانە لە ڕێگای ماڵەوە چەنە هەست بە ئاسوودەییەکەی چەنە هەست بە خۆشیەکەی فەسەلەواتدان لە دیاری پێغەمبەر صلی الله علیه و سلم لە دنیا ئەمە ئەم صفەتە نایەڵێ هەموو غەم نایەڵێ لە هەموو شتەکانە لە ئاخرەتا یغفر لك ذنبك خوای تعالی لە تاوانەکانت خۆشە بێ تاوانەکان چۆنن یەکەم تاوانەکان بەچی خۆشە بن؟ ئەونە حەسەناتی بۆ ئەنوسرێت چونکە من صلى علی صلاة صلى الله بها علیه عشرا وەکو لە بوخاری مسلما هاتووە هەچ کەسێ یەک جار بڵێ اللهم صل علی محمد وعلى آل محمد بەس خوا بڵێ اللهم صل علی محمد وعلى آل محمد مەڵێ صلی وسلم ئەمە مەڵێ بە جوانی لەبەر عیبادەتە. سەیدونایەکیشی بۆ زیاد کراوە ژەر بگوترێ ئاساییە؟ هەر سەیدنا هەر زۆر ئیتر ئەو سەید نەبێ بێ کێ سەید بێ؟ هەندێک کەس لەوەشا ڕەخنە و شتیانەیە بەڵێ. ناوە دوعای خێران بۆ کەی ئەو کەسانە سەیدونا بێ ئەبێ بۆیە ئیمامی ئاجوری لە کتێبی شەریعەیا ئەفەرمێ هەچ کەسێ بڵێ محمد بەبێ ریسالە و نبووەت یعنی بێ ئەوەی بڵێ رسول اللە یان نبی اللە علی الامام ان یعزره ئیمام واجبە خەلیفەی موسڵمان ئەبێت تەئدیبی کات چەند دارێکی لێ بدا چونکە محمد جیاوازە ولا ت... ولا تجعلوا دعاء النبي كدعاء بعضكم لبعض قورئان ئەفەرمێ بانگکردنی پێغەمبەر بانگکردن نییە بانگکردنی جیاوازە لەگەڵ بانگکردنی خەڵکی کەیە إن الذين ينادونك من وراء الحجرات أكثرهم لا يعقلون. لە دوای حوجرەکانی پێغەمبەر صلی اللە علیە و سلم نۆ دانە بوو ئەیو یا محمد محمد بەبێ ئەوەی بڵێ رسول اللە یان نبی اللە یان سیدنا بۆیە خوا فەرمی أكثرهم لا يعقلون. فمناداتی پێغەمبەر صلی اللە علیە و سلم جیاوازە بۆیە وەکو وتمان لە ئاخیرەتا ئەونە حەسەناتی بۆ ئەنوسرێ هەچ کەسێ سەلاتێ بیا لە دیداری پێغەمبەر علیە الصلوة والسلام خوای تعالی بە ذاتی خۆی ها بەس ان صلی اللە به صلی اللە علیه بها عشرا دە دانە صەلات ئەی دەکە ئەبێ بە چەند؟ ئەبێ بە سەد ئەی سەدەکە ئەبێ بە چەند؟ ئەبێ بە هەزار نەک لە بابی فەرموودەکەی کە ئەفەرموێ هەچ کەسێکیش سەتم لێ با هەزار ئەو فەرموودە ضعیفە اصح الروایات بوخاری و مسلم ئەم دەکەیە غەیری دەکە نەهاتووە بەڵام یەک بەدەمان هەیە کە ئەوە یەک بەدە ئەڕوا یەک بەدە ئەڕوا خۆی ئۆتۆماتیکیەن مەعنای حەدیثە ضعیفەکەش ڕاستە فبڕۆ بۆ هەزار بڕۆ بۆ ملیۆن ئەلف ئەلف سەرەکەوێ فە ئەمە بەمەیە ئەم هەموو حەسەناتەی بۆ ئەنوسرێ بۆیە یغفر لک ذنبک خوای تعالی لە تاوانی خۆشە بێ ئەگەیتە قیا ئەگەیتە ساحەی مەحشەر وإذا برسول الله واقف مع لە خەلفی رسول الله ئومەتەکەیەتی سەجدەیەک گەبا سێ ساڵە خایەنێ پێغەمبەر صلی الله علیه و سلم کە هەڵەسێتەوە ئومەتی ئومەتی ئەفەرموێ ارفع رأسک سل تعطى اشفع تشفع. پێم وابێ هەر یەکێ لە بەرەمەکانی تری پێغەمبەری خوا لە فەرموودەیەکدا فەرمێ صلی الله علیه وسلم کە نزیکترین کەسێک لە قیامەتا لە منەوە ئەو کەسەیە کە زۆرترین سڵاواتی لێ ان اقربکم منی مجلسا اکثرکم علی صلاة ئەوە ئەی چۆن نزیکترین کەس بۆ زاتی رسول الله ئەو کەسەیە ئەو کەسە شایستەی ئەوەیە دەست هەڵبڕێ لە قیامەتا بڵێ من باشمە لای پێغەمبەر ئەوەیە کە سەڵاواتی زۆر داوە ئەوەی لەگەڵ سەڵەواتە ژیان ئەباتە سەر یەعنی خەڵک هەیە لەم سەر ئەرزە ئەیستا ئیستا حالیان هەموو شەوێ 10,000 سەڵاوات ئەیا لە دیاری پێغەمبەر عەلەیهی سڵات وسەلام شەوێکیان موشکیلەی هەبوو بیری چوو ئەو ڕەسوڵ اللە هات بۆ خەوی فەرمووبووی بۆچی دە هەزارەکەت ئایەک و خەمەکەی تۆ هەمەکەی تۆ بۆ ئەم هەموو شەوانە کە هەت بووە خەمت هەبوو وتوی نەوەڵا یا ڕەسوڵ اللە یەک شەو خەمت هەبوو دە هەزارەکەت وایە ئەویش نەبوو فصلوات دان وامەزانە لو خلیت قلبت زانایان ئەفەرموون ئەگەر ئەم ئوممەتە خلیت من الصالحین ومن الذاکرین لقلبت هەڵەگێڕایەوە وێرانە بوو دنیا ف صلوات دان لە دیداری پێغەمبەر گەورەترین عیبادەتە بۆ نزیکی لە پێغەمبەرەوە و بۆ ئەوەی کە لێت خۆش بێ خوای پەروەردگار لە قیامەتا لێت خۆش بووە full یعنی ئەم سەلاجەیەکت هەیە سەلاجەی حەسەنات و سەلاجەی سەیئات ئەونە حەسەناتی تیایە ئەونە صلواتت داوە لە دیاری پێغەمبەر صلی الله علیه و سلم هەموو سەیئاتەکان ئەسڕێتەوە ئەمە بێ لەوەی کە تۆ قەولی لا اله الا الله محمد رسول الله مد مد البصر مد البصر ئەسڕێتەوە. مامۆستا پەیوەندی نێوان سەڵاواتدان و شەفاعەتی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە چیدایە؟ بۆ نمونە ئایا یەکێک لە دونیادا لە خۆشەویستی و دڵی پڕ لە ئەوینی بۆ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بە هەزاران و بە ملیۆنان و بە ملیاران سەڵاواتی لە دیداری ئەو زاتە داوە لە قیامەتدا تا چەند لە گەورەیی و بەروبووم و بایەخی شەفاعەت وکۆڵێ بەشی دەدرێ؟ هەر نەسی لەسەرە دەقی پێغەمبەر علیە الصلوة والسلام من صلى علی ما أو لە لەفظێکا فەرمی ما من أحد يصلي علی إلا كنت شفيعا له يوم القيامة بەڵام مەقالێکی لەسەرە حەدیثەکە هەچ کەسێ لە دنیا صەلەواتم لەسەر بدات صەلەوات لە دیداری من بدات صەلات و سەلامم بۆ بنێرێ من خۆراکی بم من دائیمەن وەکو بنێژ وابم لەسەر زاری من دائیمەن چەرەساتی سەر ناودەمی ئەو کەسە بم إلا كنت شفيعا له يوم القيامة من شەفاعەت من تکای بۆ ئەکەم من یەمەسە ئەزانی تکا یعنی چی یعنی پێغەمبەر یەتە جواب لەسەرێ یعنی تۆ محامیەکە هەیە بە صەلەوات ئەیکڕی بە صەلەوات یەتە جواب لەسەرێ بە صەلەوات بێ ئەوەی پارە نییە چونکە لە قیامەتە نە واستە نە پارە هیچ هۆ کە یەک شت نییە. مامۆستا ئەو دوعایەی لە دوای بانگ اللهم رب هذه الدعوة التامە ئەوە چ پەیوەندیەکی بە صەڵاواتەوە هەیە ئایا ئەوەش بەشێکی لە صەڵاوات تێدایە؟ ئەوە ئەتوانین باس لەو لەو شوێنانە با لەو شتانە باسی کەین کە ئەو شوێنانەی کە صەلەواتدان لە دیاری پێغەمبەر یەکێ لەوانەی کە صەلات بی لە دیداری پێغەمبەر دوای بانگە پێغەمبەر صلی الله علیه و سلم ئەفەرموێت اذا سمعتم المؤذن فقولوا مثل ما يقول لە لەفظی نەسائیە الا في حیعلتین الا لە حی علی الصلاة و حی علی الفلاح نەبێ قولوا لا حول ولا قوة الا بالله فئەگەر تەواوی کرد ثم صلوا علی. ثم سلوا لی الوسیلە، ئینجا داوای وەسیلە بکەن، سەلات بێن لە دیداری من، ئینجا داوای وەسیلەم بۆ بکەن. وەسیلە وتیان چییە ئەی پێغەمبەری خوا؟ وتی مەقامێکە هیچ لا ينبغي لأحد، بۆ هیچ شایستەی هیچ کەسێک نییە، وأرجو أن أكون أنا هو، ڕجا و تکام وایە لای خوا کە ئەو کەسە من بم کە پێغەمبەر علیه الصلاة پێ وترێ مقام هەر قورئان فەرموویەتی ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا. مقامی محمود بە دوو شت بەدەستی هێنی پێغەمبەر صلی الله علیه و سلم، یەکەم بە تەهەجود و شەو نوێژ کە فەرز بووە لەسەر پێغەمبەر صلی الله علیه و سلم، دووهەم بە دوعای ئێمە. یەعنی پێغەمبەر صلی الله علیه و سلم بۆ ئەو مەقامە چاوەڕێی دوعای ئوممەتەکەیەکە، ئەڵێ داوای ئەو مەقامەم بۆ بکەن ئوممەتەکەم، ئەونە بێ وەفا نەبن ئەونە جەفاتان نەبێ بەرامبەر من، ئێوەش لە کاتی بانگەکانا ئەمە بێ ئەوەی بەر یەعنی بێ لەوەی خوای تەعالا هەچ کەسێ اذا سمعتم المؤذن قولوا دوای ئەوە ئەچیتە ژێر شەفاعەتی پێغەمبەر علیه الصلاة والسلام. فەتۆ سەلەواتدان لەگەڵ زاتی پا سەڵەواتدان لەگەڵ بانگا کۆکراوەی یەکن تەمامی مەسئەلەکانن چونکە لە ناو بانگا تۆ ئیسمی محەممەد هەیە. ئەم پرسیارە دەبوایە لە سەرەتاوە بمکردایە حوکمی سەڵاواتدان لەسەر پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم چیە؟ ئەمشەو لە خزمەت تەفسیرەکەی مامۆستای مدەڕیسدا بووم دەڵێ بۆ منە سەڵاواتدان لە تەحیاتی یەکەمدا سوننەتە و لە هی دووەمدا فەرزە. ئایا بۆ سەڵاواتدانێک بەبێ ئەوەی لە نێو نوێژدا بێ یا لە دوای بانگدا هەر ڕۆژانە ئاسایی لەسەر موسڵمان واجبە یان سوننەتە یا چیە؟ جەنابی مامۆستا عەبدولکەریم مودەڕیس خوای تەعالا مەقامی عالی کا ئەوە بە تایبەتی باسی سەڵەواتی کردووە بە تایبەتی بالئەخەص لە تەحیاتە بەڵام سەڵەواتدان حوکمی هەیە کە عام. بە عام حوکمەکەی چیە؟ ان الله وملائکته یصلون علی النبی یا ایها الذین آمنوا صلوا علیه ئەمرە. دەڵێ ئەوە جۆرێکە لە هاندان یانی بیرخستنەوەیەکە یان فێرکردنێکە وەکو فەرز نییە. لای حەنابیلە واجبە. لای حەنابیلە لە مەزهەبی حەنبەلیە وجوبە سەلەواتدان لە دیداری پێغەمبەر علیه الصلاة والسلام چونکە تۆ وأقیموا الصلاة ناڵێ نوێژ بکە وآتوا الزکاة ناڵێ زەکات بدە ئێ لێرەش ئەڵێ صلوا علیه وسلموا تسلیما صلاة و سلام زانایان چیان وتووە لێرەوە با ڕەبتی کەین لەگەڵ فەرمایشتەکەی مامۆستایە وتویانە أقل الصلاة أن تصلي على رسول الله وأنت في التحيات. کەمترین صلوات ئەوەیە کە لەسەری لا ئەچێت لە تەحیاتا بیدە تەواو. بەڵام هل هذا مقام الصالحین؟ حتی مامۆستای مدەڕیس بفەرمێ مرۆڤی موسڵمان ئەبێ لە هەموو ژیانیشا ئەگەر هەر نەیتوانی توانی یەک جار سڵاواتێکی هەر هەبووبێ. وەکو بابی وەکو هەر ئەگەڕێتەوە بۆ سەر ئەمرەکە کەواتە لە ئەمرەکە ترساون زانایان. مامۆستا وەلیەکی وەک مامۆستا عەبدولکەریم کەواتە لە مەسئەلەکەی ڕەبت کردۆتەوە بە مەسائلی ڕوحیەوە بە مەسائلی ترسەوە لە پەروەردگار جل جلاله. بۆیە فەتواکە بە عام فەرموویەتی لە تەحیاتا کیفایەتە و طبعا تەحیات تەحیاتی ناو نوێژ ئەگەر نوێژی بەیانی بێ یەکەم مەغریب و چواریەکان بێ لە دووهەما لە یەکەم تەحیاتە واجب نییە چونکە تەحیاتی ژە هەمووی بیرچێت لە یەکەم تەحیاتە کێشە نییە بەڵام تەحیاتی ئەخیر سەلەواتدان لە دیداری پێغەمبەر و ئالی محەممەد و ئیبراهیم و ئالی ئیبراهیم واجبە کەواتە حوکمی سەلەواتدان لە دیاری پێغەمبەر علیه السلام وجوبە ئەگەر ئینسان بەوە لەسەریشی لاچێ کە لە تەحیاتا بیڵێ ئەوە کیفایەتیەتی، بەڵام مەقامی عارفین و صالحین و پیاو چاکان و ئەو کەسانەی کە نزیکن لە پەروەردگارەوە جل جلالە هەمیشە مەقامیان هەمیشە دەی یعنی مەنهەجیان طریقەتیان ڕێباز و ڕێگایان سەلەواتدان بووە لە دیداری پێغەمبەر علیه الصلاة والسلام چونکە تۆ یعنی تەبلیغەکەی لە پێغەمبەرەوە تبلیغ نزل به الروح الامین علی قلبک لتکون من المنذرین کەواتە ئەم شەریعەتە هاتۆتە سەر دڵی پێغەمبەر علیه الصلاة والسلام و پێغەمبەر گەیاندوێتی صلی الله علیه وسلم. پێغەمبەر صلی الله علیه وسلم فەرموویەتی ئەم ئایەتە وا ئەڵێ ف تۆ هەم وفاء بۆ پێغەمبەر علیه الصلاة والسلام وتطبیقا لأمر الله عز وجل صلوات ئەدەی لە دیاری پێغەمبەر علیه الصلاة والسلام و دوای ئەوە هەمیشە ئینجا خۆشەویستیەکەت زیادەکە لەگەڵ پێغەمبەر صلی الله علیه وسلم عیلاقەکەت خۆشەبێ لەگەڵ پێغەمبەر صلی الله علیه وسلم. ئیمامی عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ رضی اللە عنه. دەفەرموێ بەخوا گومانم لە لەوە هەیە خوا وەڵامی دوعایەک بداتەوە کە تێیدا سەڵاواتی لە پێغەمبەری خوا تێدا نەدرابێ یانی واتە دوای حەمد و سەنای خوا بە دەروازەیەکیش سەڵاواتدان دوعاکردن چ پەیوەندیەکی بە سەڵاواتدانەوە هەیە تا چەند ئێمە وا فێر ببین لە ڕوانگەی وتەکەی ئیمامی عومەرەوە کە یەکێکە لە شارەزایانی و نزیکانی پێغەمبەری خوا کەوا دوعاکەین سەڵاواتدان لە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بکەینە هۆکارێ بۆ زیاتر بەرزبوونەوە گەیشتنی دوعاکانمان بە حزوری خوای گەورە. ئەگەر جەناب ملاحەزەت فەرمووبێ حەدیثەکەی ترمذی کە هێنام ئوبەی کوڕی کەعب ئەڵێ چەنە لە کاتی فەراغم دانێم بۆ دوعا هەر چوار بەشەکە. هەر چوار بەشەکە فەرمووی. صلوات بدە فإن شئت فإن زدت فهو خير لك. زانایان ئەڵێن لە کاتی دوعایا بەس صلوات بدە لە دیاری پێغەمبەر صلی الله علیه و سلم، لەگەڵ صلوات دانەکەیا ئەو ئیشەی کە ئەدەوێ ڕەبتی کە. اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد. ئینجا تۆ پێویست بە چیە؟ پێویست بە قەزیەکە لەگەڵ خوایە، ڕەبتی کە لەگەڵ ئەوەیە، ئەوە کیفایەتە، ئیتر دوعات پێویست نییە، چونکە تۆ جارێ داوای دوعا بۆ پێغەمبەر ئەکەی، سەلاتی تۆ دوعایە، ئەڵێی خوایە درود بدە لە دیاری پێغەمبەر، خوایە سەلات بدە لە دیاری پێغەمبەر، اللهم صل على محمد. فەتۆ خوایش بە مقابیلی ئەوە شتەکەی تۆ سەد دەکا، بە مقابیلی ئەوە دوعاکەت بۆ مجاب ئەکات، جوابت ئەداتەوە ڕەسەن، چونکە خۆت پێغەمبەرت تەفزیل کرد بەسەر ئیشەکەی خۆتا، ئیحتیاجەکەی خۆتا. خۆت موحتاجیت بۆ شتێک، شتێک لە مێشکتایە ئەدەوێ بە خوای بڵێی، ئەوە ئەخەیتە لای و سەلەوات لە دیداری پێغەمبەر ئەدەی، فە ئۆتۆماتیکیەن خوای پەروەردگار جل جلاله مادەم تۆ تەفزیلی پێغەمبەرت کرد دا بەس فەزڵی پێغەمبەرت دا بەسەر دوعاکەی خۆتا، ئەوە کیفایەتە. ئینجا دوای ئەوە پێغەمبەر علیه الصلاة والسلام فەرموێ دعاء المؤمن لأخيه بظهر الغیب مستجاب یان مجاب. هەچ کەسێ دوعا بۆ برای موسڵمانی بکا بظهر الغیب کە خۆی بێ ئاگا بێ ئاگای لێ نەبێ مجابە. تەواو تۆ دوعا بۆ پێغەمبەرەکە علیه الصلاة والسلام دوعاکانت هەمووی گیرا بێ، هەر هەموو یەک پارچە و دوعایش نییە گیرا نەبێ. ئەی ئیسە من و تۆ بەم بارانە هاتین بۆ بەرنامە، وازانی بە عەزەڵاتی خۆمان هاتین، بە فەزڵی خوا گەیشتین و بەو دوعانەی کە السلام علیکم و رحمة الله السلام علیکم و رحمة الله دوو دوعاکەین، هەرچی دوعایە گیرا ئەبێت. کە ئەچینە دەرەوە و بازاڕ و یەکێ حاو و حیمان لێ ناکا، بە جوان و بە کەشخەیەتی ئەگەڕێینەوە ناو ماڵ، تووشی هیچ کارەساتێ نابین، تووشی هیچ دەردەسەرییەک نابین. بۆ وازانی بێ زەحمەت بە عەقڵی خۆمانە؟ نەخێر ئەوە فەزڵی خوایە و فەزڵی ئەو دوعایەیە کە ئەیکەین. فە دوعاکان هەمووی قبوڵە. خوا پێغەمبەر صلی اللە علیه و سلم فەرمووی بە سێ جۆر، یان لەویا بۆت جێبەجێ ئەکا، یان بۆت هەڵەگرێ بۆ قیامەت، یان بەڵایەکەی لەسەر لا ئەبا پێی. فکیف تۆ ئەگەر دوعا نەکەی هەمووی بکەی بە صلوات دان لە دیاری پێغەمبەر علیە الصلوة والسلام دوو شتە پێکی هەم عیبادەتێ جێبەجێ ئەکەی کە صلواتە لە دیاری پێغەمبەر صلی اللە علیە وسلم و هەم دوعایشت کردووە. مامۆستا گشتگیرترین و باشترین و ناسراوترین سەڵاواتدانە لەسەر پێغەمبەری خوا ئێستا خەڵکێک هەیە پیرە نەخوێنەوارە یان بۆ منە ناتوانێت سەڵاواتێکی دوور درێژ لەبەرکە کامەیە باشترین و گشتگیرترین و بە پاداشترین سەڵاواتدانێک کە ئێمە بینێرینە خزمەت ڕۆحی سەروەر و نوری چاومان. دوو جۆر سەڵەواتمان هەیە. سەڵەواتمان هەیە بۆ کەسەکان کە حەزەکەن کە حەزەکەن کاتەکانیان بەرنە سەر لەگەڵ سەڵەواتدانا وە چەنە درێژ بێ بە بە یەعنی بە فەنی ئەزانێ بە خۆشی ئەزانێ ئەوە ئەوەیە کە لە زاری پێغەمبەرەوە اللهم صل علی محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم في العالمين انک حمید مجید لە لەفظێکا فی العالمین تیا نیە انک حمید مجید ئەوەی کە ڕۆژانەیش صلوات ئەدات لە دیداری پێغەمبەر علیە الصلوة والسلام بە تەزبیح و ئەو شتانە بە تەزبیح کیفایەتە بڵێ اللهم صل علی محمد و آل محمدی لەگەڵا بێ جوانتر و چاکتر و پاکتر و گەورەترە بەڵام ئەوە کیفایەتە جوانترینیش لەوە بۆ یەکێک ئەگەر تۆزێ باشتر بێت لە کەسەکان کە نەخوێنەوارن لەگەڵ ڕێزما بۆیان صلی اللە علیه صلی اللە علی نبینا یان علی سیدنا محمد وسلم صلی وسلم. بەڵێ مامۆستا خوێندنەوەی ژیاننامە و سیرە و هەر کتێبێکی تر کە ناوی پێغەمبەری خوای تیایە صلی اللە علیه وسلم زۆر جار نووسەر هەر لە سەرەتاشەوە دەڵێ لە پێناو درێژ نەبوونەوەی کتێبەکە بەشێکی زۆری سڵاواتەکانمان قرداندووە ئەمەش هەمان فەزڵ و گەورەی و پاداشتی بۆ هەیە کە خوێنەر کە ئەگاتە سەر ناوی پێغەمبەری خوا سەڵاواتی لێ بدا و ئەوە ڕێز و حورمەتی بۆ بنوێنێ. ئەو کەسەی کە گوێی لە محمدە و ناوی نەیەنێ پێغەمبەر ئەفەرموێت، البخیل من ذکرت عنده فلم یصل علی، بەخیل لە پێناسەی پێغەمبەر و لە ناو فەلسەفەی پێغەمبەرا علیە الصلوة والسلام ناو قامو لای قاموسی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەو کەسەیە کە ناوی محمد یەنێ و ناڵێ صلی اللە علیە وسلم. بەخیل ئەوە نییە کە پارەی کە پارە نادا کە کە دەست قونجاوە کە چروکە ئەوە نییە ئەوە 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 ڕاستە نەوعێکە لە بوخل بەڵام بوخلی حەقیقی بەخیلی حەقیقی ئەو بەخیلیە کە ناوی محمدی گوێ لێ ئەبێ یان ئەیخوێنێتەوە. گوێ لێ بوون و خوێندنەوە چونکە خوێندنەوەکەیش هەر فڵان مؤلف وتوێتی تۆ ئەیخوێنیتەوە فە هەچ کاتێ گوێت لە زاتی رسول اللە بوو علیە الصلوة والسلام گوێت لە ئیسمی محمد بوو صلی اللە علیە وسلم یان کاتێ کە ریسالەیەک ئەنووسی و محمد صاد مەنووسە صلی اللە علیه وسلم بنووسە لەبەرەوەی هەرچەنێ ئەو وەرەقانە بمێنێنە مانەوە و هەڵت گرتبوو مەلائیکەت بەردەوام چیت بۆ چیت بۆ نووسێ؟ ئەجر و پاداشت. زۆر باشە مامۆستا لەبەر کاتی بەرنامەکەم زۆر کەمی ماوە تایبەتکردنی سەڵاواتدان و چڕکردنەوەی لە ڕۆژی جومعەدا چەندین فەرموودەمان هەیە کە ڕۆژی جومعە گرنگی و تایبەتمەندیەکی زۆری هەیە لە سڵاواتدان لە دیداری پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم پێم خۆشە. باسی ئەوە بکەین لە جومعەدا چۆن چۆنیە و بۆچی گەورەی و پاداشتی زیاترە. ئەوەلەن جومعە پێغەمبەر صلی اللە علیە و سلم خۆی جومعەی بە گەورە ڕاگرتووە لە لەفظێکا لە حەدیثێکا ئەفەرموێ سید الایام الجمعە گەورەی ڕۆژەکان ڕۆژی جومعەیە وئین کان حەدیثەکە ضعیفە. دووهەم ڕۆژی جومعە پێغەمبەرمان لە بوخاریا صلی اللە علیە و سلم ئەفەرموێت پێنج شتی تیایە یەکەم فیها یوم الجمعە فیه لە لەفظێکا لە لەفظێکا فیها فیها گەڕێتەوە بۆ جومعە فیه گەڕێتەوە بۆ یوم الجمعە ئەفەرمێ فیه خلق آدم وفیه اهبط وفیه تیب علیه کەواتە لە ڕۆژی جومعە ئادەم دروست بووە و هێنراوەتە و هێنراوەتە سەر ئەرز و تیب علیه تەوبە کراوە لەسەری ئەو کاتێک کە ربنا ظلمنا انفسنا فان لم تغفر لنا وترحمنا کاتێک کە لە دارەکەی خوارد لە فاکیهەکە هەرچیە بووبێ دارەکە ئیتر سێو مێو نییە خەڵک وەکو باسیەکەن یعنی ئەوە چونکە ئەسڵ شتی صحیحی لەسەر نییە بەس قورئان ئەفەرمێ شەجەرە واتە درەختێک کە لەوەی خوارد تیبە عەلەیه لە ڕۆژی جومعە خوا یعنی صلحی کرد لەگەڵیا و تەوبەی کرد لەسەری و فیه تقوم الساعە قیامەت لە ڕۆژی جومعە ڕوو ئەدات و پێنجەم فیها ساعە سەعاتێکی تیا هەیە هەچ کەسێ دوعای تیا بکا ئیلا خوای تەعالا ئیلا خوای تەعالا چیە بێ بۆی جێ بەجێ ئەکات ئەو سەعاتەش لە بەینی اصح الاقوال لە بەینی عەسرۆ تا مەغریبە هەندێک لە قەولەکان ئەڵێن بین الخطبتین کە خەتیب ئەچێتە سەر مینبەر والحال 37 قەولی لەسەرە اصح الاقوال باشترینیان بۆ زانایان ئەوەیە لە بەینی چونکە حەدیثی لەسەرە لە بەینی عەسر و مەغریبەوە ئەمە چی تیاکەی دوعای تیاکەی ئێ باشە دوعا پێغەمبەرمان نافەرمی علیە سڵات وسلام لە فەرموودەیەکی صحیحە هەچ کەسێ ویستی دوعا بکات با بە حەمدی خوا دەست پێ بکا ئینجا بالصلاة علیە کەواتە باشترین دوعا دوعای ڕۆژی جومعەیە و خۆشەویسترین سەلات لە دیداری پێغەمبەر سەلەواتی ڕۆژی جومعەیە بۆیە عەبدوڵای کوڕی مەسعود تێگەیشتبوو لەو فەلسەفە و ثەقافەتە هەموو ڕۆژی جومعەیەک 1000 سەلەواتی ئەدا لە دیداری پێغەمبەر صلی اللە علیە و سلم عەبدوڵای کوڕی مەسعودە و صەحابیە جەلیلە هەزار دانە سەلەوات ئیتر ئەمە عەدەدە ها بۆ ئەوانەی کە ئەڵێن تەسبیح نییە و عەدەد نییە و عەبدوڵای کوڕی مەسعود هەزار دانەیە خۆ هەزار بەردی کۆ نەکردۆتە فەقیرە هەر یان بە پەنجە حسابی کردووە یان بە شتێ لەو بابەتە حسابی کردووە. لە ڕۆژی جومعەیە پێغەمبەر صلی اللە علیه و فەرمێت باشترینتان و مبارەکترینتان چاکترینتان ئەوانەیەن کە لە شەو و ڕۆژی جومعەیان صەلەواتم لێ ئەدەن خوای تعرض علی فإن صلاتکم تعرض علی یعنی یەتە بەردەم وتیان وبعد الموت ئەی دوای مردن فەرمووی ان اللە حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء حەرامی کردووە با تەواوی کەم حەرامی کردووە کە ئەرز ئەجسادی ئەنبیاء بخوا بۆیە ابن القیم تعلیقا بۆ ئەم فەرموودەیە فەرمێ فنبی اللە حی یرزق پێغەمبەری خوا حەیە زیندووە یرزق. سپاست دەکەم. سپاس بۆ جەنابت. خوای گەورە پاداشتی بەخێر بداتەوە و تنۆکێ لە خۆشەویستی و گەورەی ئەو پێغەمبەرەش بخاتە دڵمان ان شاء اللە. بینەرانی بەڕێز و خۆشەویست بە تەواوی ئەندازەی ئەو دڵۆپە بارانانەی کە لە چەند ڕۆژی ڕابردوو و لە سەرەتای دنیاوە تا ئێستە باریون و تا قیامەتیش سەلات و سەلامی خوا بڕژێ بەسەر گیانی پاکی پێغەمبەری پێشەوا و ڕێنیشاندەر و ڕووناککەرەوەی ژیانمان و ناسێنەری خۆمان بە خودی خۆمان و ناسێنەری خوا بە ئێمە حەزرەتی محمد صلی اللە علیە وسلم تا بە یەکگەیشتنەوەیەکی تر و لە بەرنامەیەکی تری بەفەڕ بە خوای گەورە مێرەبانتان ئەسپێرم خواتان لەگەڵ.